الله أكبر الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر ولله الحمد. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم أجمعين. سلام ورحمة لخوشبوني رب العالمين برجة سر همولايكمان إيمان داران مسلمانان بناراني برز خوشويست. سرتا لناخي دلم پیروز با یکی گرم ئاراستەی تێک ڕای مسلمانانی دنیا دەکەم بە بۆنی هاتنی جەژنی قوربانی مبارەک. بەڕێزان دیارە شاعیر و دروشمێکی زۆر زۆر گەورە و هەروها پاداش زۆر هەیە لە ناو جەژنی قوربان، ئەویش بریتیە لە قوربانیکردن. زۆر جارن ئێمە کە تەماشای بەندایەتیەکان دەکەین، شیعار و دروشمەکانی ئیسلام دەکەین، بەڕاستی قوربانی زۆر جار وەکووان جێی ناکەینەوە. چۆن دەبێ بزانین چۆن نوێژ یەکە لە دروشم و شعایرەکانی ئیسلام، بە هەمان شێوەش قوربانی دروشم و شعایری ئیسلامە، و چۆن حەج دروشمە شعائری ئومەتی ئیسلامە، ڕوکنێکی ئومەتی ئیسلامە، هەروەها قوربانیکردنیش بە هەمان شێوە شیعار و دروشمی ئومەتی پێغەمبەرە عەلەیهی سەڵات وەسەلام، و چۆن ڕۆژی شیعار و دروشم و جوانی ئیسلامە بە هەمان شێوەش قوربانی، زەکات چۆن دروشم و شیعارە قوربانیش بە هەمان شێوە. چونکە رب العالمین کە دەفەرمێ ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب، هەر کەسێک دروشمە ئاینیەکان بەرز ڕابگری، نیشانەی زیندوەتی تەقوا لە ناخیدا، کە پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام سێ جاران دەستی لەسەر دڵی خۆی دانا فەرمی التەقوا هاهونا التەقوا هاهونا التەقوا هاهونا، واتە نیشانەی پلەبەرزی و شوعاع و درەوشاوەی ئیمان و ئیسلام و تەقوای لە ناخی ئەو کەسەی کە قوربانی تێدایە. بۆیە ئێمە کاتێک لە دەستپێکی هەموو نوێژەکانمان ڕاستە و خۆ بەوەی دەچین نان نوێژەکانمان پێش دەستپێکی فاتحەش قل إن صلاتي، وەکو رب العالمین پێمان دەفەرمێ قل إن صلاتي یەکسەر ونسكي ومحياي ومماتي لله رب العالمين، واتە پاشی نوێژ یەکسەر نوسوک هاتیە. بەڕێزان نوسوک یعنی قوربانیکردن. جا ئەگەر تەماشەکەین قوربانی ئایا حکمەکەی چییە؟ حکمەکەی قوربانی لە لای زۆربەی ڕێی جمهوری زانیان سنەتی مؤکەدەیە. سنەتی مؤکەدە یعنی چی؟ یعنی پێغەمبەر صلی الله علیه و سلم زۆر تەئکیدی لەسەرکردنەوەی کردیە، زۆر تەئکیدی لەسەرکردنەوەی کردیە. سنەتی مؤکەدە واتە پێغەمبەر صلی الله علیه و سلم بەردەوام کردیتی، وەکو ئیبن عەباس لە بۆمان دەگێڕتەوە دەفەرمێ پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام پێی ڕاگەیاندین فەرمووی ئەو سێشتە سنەتی مؤکەدە. یەک لەوانە بریتیە لە سنەتی ویتر، إن الله ویتر يحب الویتر، و هەروەها والنەحر قوربانیکردنیش سنەتی هەمیشەیی بەردەوام پێغەمبەر بە صلی الله علیه و سلم، و هەروەها دوو ڕکعەتی پێشی نوێژی بەیانی. ئەوانە کە دەفەرمون سنەتی مؤکەدەی ئەوە ڕێی جمهورە، بەڵام هەندێکیش بەشێکیش لە زانیان دەفەرمون بەڵکو واجبە، یعنی واجب لەگەڵ فەرزیش دیسان جیاوازە، واجبە لەسەر هەر کەسێکی کە رب العالمین سەرمایەکی دابیتێ، سەرۆت و سامانێکی دابیتێ، توانایەکی دابیتێ، مادی بەتایبەتی معنەوی، دەبێ ئەو قوربانی بکاتن بەپێی بەڵگەی ئەو فرمودەی پێغەمبەر صلی الله علیه و سلم کە فەرمێ هەر کەسێک وەکو پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمێ هەر کەسێک رب العالمین سەرۆت و سامانێکی دابیتێ بەڵام ئەگەر قوربانی نەکا فلا يقربن مصلانا، فەرمێ باتوخونی مزگەوتەکانیشمان نەکەویت، واتە نوێژی جەژنمان لەگەڵ نکاتن، کەواتە ئەوانەی سەرمایەدارن لەسەروان پێویستە قوربانی بکەن. ئەوانەشی کە بارودۆخیان بەو شێوازەیە سنەتێکی مؤکەدە لە بۆوان کە قوربانی بکەن. و کاتەکەی قوربانی چ کاتێکە بەڕێزان؟ کاتێکی قوربانی کاتێکی زۆر حساس و دیاری کراوە، دەبی لەو کاتە تەوقیتە دیارەکراوەی دەست پێ بکاتە ئەو کاتێک کە بۆی دانراوە. کاتێک کە رب العالمین بە نەسی قورئان بە نەسی ئاەت کاتەکەمان لە دیاری دەکاتن إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. زانە تەماشاکە کاتێک کە نوێژی جەژن ئەنجام درا یەکسەر فەصلی لڕەبیکە وەنحەر، یەکسەر قوربانیەکانتان دەست پێ بکەن، واتە لە سەرەتای
یەکەم ڕۆژی جەژنی قوربان، چونکە جەژنی قوربان جیاواز لەگەڵ جەژنی ڕەمەزان ئەیام و تەشریقی تێدا لەبەر ئەوەی کە بتوانرێ قوربانیەکان زیاتر بکرێتن لۆ چونکە قوربانی سوود و منفعەتی هەژاران و فەقیران و کەم دەرامەتەکانی تێدا و پاداش چی لە بۆ کەسەکەی تێدایە. جا دەستپێکی کاتەکەی پاشی ئەنجامدانی نوێژی جەژنە دەست پێ دەکات هەتا پێش خۆر ئاوابوونی چارەم ڕۆژی جەژن. و ئەگەر کەسێک بە ڕۆژ قوربانیەکەی بکە باشتیان بە شەو بکە دەڵێن بە ڕۆژ بکە باشترە، بەڵام بە شەویش هەر دروستە، بە شەویش هەر دروستە. بە حەقەت ینی مەرجەکانی جۆرەکانی قوربانیتیان جۆرەکانی قوربانی دیارە حوشتر دەکرێتە قوربانی، مانگا دەکرێتە قوربانی، مەڕ و بزن دەکرێتە قوربانی، مەرجەکانیش زۆر زۆر گرینگە ئەساسە مەرجەکانی بزانین، چونکە ئەو قوربانی پێشکەشی کێ دەکرێت؟ پێشکەشی ذاتی پاکی ئەڵڵا دەکرێت. ئەتۆ کە هەدیەک خەڵاتێکی دەدەیت کەسێک کە مرۆڤێکە وەکو خۆت بەڕاستی دەبێ بێکەم و کوور بێ عیب بیتن، فكيف بيدي ذاتي باشي الله سبحانه وتعالى كلوين درج شفاعة اللي بوكاتن لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. براسي رب العالمين بي خوشد باكترين وتاكترين اشتكاني ببخشي هم بومرو كان هم بوزاتي باشي الله سبحانه وتعالى كواتا دبي اقدار بين اوي كدا ذكرت قرباني حي نابي شوير بي نابي شلبي نابي لرو لاوازو بێگۆش بی نابی پیر بی نابی نەخۆش بی نابی ئەو شەرت و مەرجانی بەڕاستی ینی تێدا نەبیتن کە لە قوربانیدا هەیە دەبی ئەو شەرتانی هەموو تێدابیت چونکە ئەو قوربانیە بە حەقەت ینی هەم خوریەکەی هەم شتەکانی دیکەی هەموو دەبێتە شەفاعەتکار لە بۆ ئینسانی. جا ئەگەر تەماشەکەین بەڕێزان سوودەکانی تیان سوودی زۆر زۆرە ئەگەر بین سەرەتا باشی سوودە معنەویەکانی بکەین لە بۆ قیامەتی ئینسانەکەی. پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وەسەلام فەرمێ هەر کەسە کە قوربانی کرد چەند تاڵەموو بەو ینی حیوانێوەیە بە مەڕەکەی یان بزنەکەی ئەوانە هەمووی دەبێتە پاداشیانی بۆ هەر تاڵمێک ئەجرەکە لە بۆ دەنووسێت. سوبحان الله دەبی چەند پاداشە لە بۆ بنووسێت چەند خێر لە بۆ بنووسێتن. و هەروەها جێبەجێکردنی فەرمانی الله سبحانه وتعالى یعنی تو فەرمانێکی الله جێبەجێ فەرمانی ڕەسولی ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام جێبەجێ دەکەی کە پێغەمبەری ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام لە کاتێک ینی دوو بەرانی گەورەی دەکردەوە قوربانیەکێک بۆ خۆی و خانەوادەکەی ئەویت کە بۆ هەژارانی ئومەتی کە ناتوانانی قوربانی بکەن. ئەگەر وهي سودەکانی گەلێک زۆرە ئینسانی مسلمان بە حەقەت بە ئەنجامدانی قوربانی لە پەروەردیگار نێزیک دەبیتەوە. دەرەجەی چی دەبەدەستین؟ دەرەجەی متەقی بەدەستدێنی وەکو رب العالمینیش یعنی سبحانه وتعالى مەبەست لە دروستبوونی ئینسانی نێزیکبوونەوەی لە ئینسانی چییە؟ بەڕاستی بۆی دەرەجەی تەقوای زیاد بیتن لە خوای گەورە سبحانه وتعالى نێزیک بیتەوە. کەواتە سودەکانی گەلێک زۆرە لە بۆ ئینسان جێبەجێکردنی فەرمانی رب العالمینە و جێبەجێکی فەرمانی پێغەمبەر صلی الله علیه وسلم و زیندووکردنەوەی ئەو جیهاد و ئەو تێکۆشان و ئەو خەباتەی بابە ئیبراهیم وەکو لە پێغەمبەریان پرسی صلی الله عليه وسلم ئەو قوربانیە لە چاتی یا رسول الله فەرمی ئەو قوربانیە سنەتی بابە ئیبراهیمە کە گەورەمان ئیبراهیم رب العالمین بە تاقی تەنیا بە ئومەتێک باسی کرد وەکو رب العالمين لسرزاري قورمان إبراهيم كأفرمي يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين. ها فرمي رولي شيرينم قورمان إسماعيل فرمو أمن لخون دا سبحان الله لخون دا رب العالمين أمري بيكردم كا سرد ببرم فرمي بابا جان فرمانكي الله يجيب تجيبك بزانت أو خانوادة سنقرين سبحان الله سن بابن بونا بويا إبراهيم بتاخي تنبو أمتك جا قرباني دام بتايبتي بۆی ئینسانی مسلمان بەڕاستی دەبی لەو شعائرە لەو دروشمە خۆی بێبەژنەکە ئەنجام بدات چونکە هەم سوودی لۆ فەقیران هەیە لۆ هەژاران هەیە هەم سوودی لۆ خۆش و لۆ هەروەها بەرز ڕاگرتنی شعائری دروستمی ئیسلام هەیە و هەروەها مەبەست لە قوربانیتە بەڕێزان ئەو خاڵێکی زۆر گرنگە مەبەست لە قوربانی رب العالمین جوانی ڕوون کردەوە ئەفەرمێ لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى. رب العالمین پەروەردگار پێویستی نە بە خوریەکەی هەیە نە بە خوێنەکەی هەیە نە بە گۆشتەکەی هەیە پێویستی بە چییە؟ بەو ناخەپاکەی کە تەقوای تێدایە کە مەبەست لە قوربانیەکەی نێزیک بوونەوە کەواتە رب العالمین پێویستی بەو نیەتە پاک و خاوێنە نەهەیە وەکو ڕەسولی ئەکرەم عەلەیهی سەڵات وسەلام فەرمووی ئینەما الأعمال بالنیات وإنما لكل امرئ ما نوى. فەرمووی هەموو کار و کردەوەکانی مرۆڤی بڕوادار لەسەر نیازی ناودڵدا دەمەسری. کەواتە پێش ئەوەی قوربانیەکان بکەین ناخی خۆمان پاک بکەینەوە کەوا ئێمە قوربانی پێشکەشی رب العالمین دەکەین. کەواتە ئاگادار بن مەبەست لە قوربانی ئەوەیەکەوە ئێمە زیاتر و زۆرتر خۆمان لە پەروەردگار نێزیک بکەینەوە. هەروەها ئەگەر تەماشا بکەینە بەڕاستی قوربانی لە بۆ چەند کەسی دەبی زۆر جار پرسیارش دەکرێت قوربانی بەڕێزان حیوانی گەورە لە بۆ 7 کەسی دەبیت 7 کەس دەتوانن بەشداری ئەو حیوان سەربڕینەی بکەن بەڵام ئەو 7 خانەوادەی هەر هەمویان بەشداری پشک و بەشیان هەبی لە خێرەکەی
و حیوانی بچوکی جانی گچکە لە بۆ یە کەسی دەبی مەڕەکە بزنەکە لەوەی کەسی دەبی بەڵام خێر و پاداشتەکە دەگاتە هەر هەموو خانەوادەکەی دەگاتە هەموو خانەوادەکەی کەواتە کەسێک ئەگەر ڕئیس عایلەبی مەڕەشی سەربڕی خێرە قوربانیەکە لۆ خۆیتی بەڵام خێر و پاداشتەکە دەگاتە هەر هەموو خانەوادەکەی هەر هەموو خانەوادەکە لی بەهرەمەند دەبن لە کۆتاییدا بڕێزە لە کۆتاییدا پێم خۆشە ینی وەکو ئاماژەک مەشروعک بدەینە هەر هەموو لایەکمان بەڕاستی دیاردەکی زۆر جوانە لە هەندێک لادەیەکان لە هەندێک گوندەکان هەتا لە گەڕەکانی شاریش ئەوە الحەمدولله سا تقریبا دەستی پێکردیا ینی خەڵکێک هێمە بەسی قوربانی کە بەڵام لەوانەیە بە مەڕەچیان بە بزنەکی قوربانیەکە بۆ شوازەی پشک و بەشەکی ینی زۆر نەبی بەڵام دەتوانی چەند کەسێک بەشدار بن لە کڕینی حیوانێکی گەورە ئەو جا بەسەر هەموو خانەوادەکان بەسەر هەژارک و فەقیرەکانشدا بەشکرد چونکە قوربانی دەتوانی بکەیت چەند بەشێک لە بۆ خۆت بی بەشێک لە بۆ هەژارامی بەشێکی لە بۆ خۆشەویستەکانت بی ئەگەر هەژار و فەقیرش نەبن ئەگەر هەژار و فەقیرش نەبن جا لە کۆتاییەکە دەڵێم ئەگەر نەماتوانی قوربانی بکەین بەڕێزە ئەگەر نەماتوانی حیوانی سەر بەوڵێ هەندێک کەسێ ناتوانی خوای گەورە سوبحانەه وتعالە ئەو سەرمای هێشتا نەدایتی ئەگەر ئەوەی نەتوانی با بین نەفسە نەگریسەکەی خۆمان بکەین قوربانی نەفسی خۆمان لەژێر پێی خۆمان دابنین بە نەفسمان بڵین یا نەفس ئەخلیسی تەتەخەلیسی ئەی نەفس ئەگەر ئەمن ئەتوو خەلاص نەکەم ئەتوو من خەلاص دەکەی بە تایبەتی کە ئەو جەژنە بە تایبەتی جەژنی قوربان چونکە هەتا ساڵێکی دیکە جەژنی ڕەمەزان نایەتەوە دەرفەتێکی زۆر زۆر زێڕینە نەفسە نەگریسەکانمان سەر بڕین نەفسمان بکەینە قوربانی لەژێر پێی خۆمان دابنین ئەگەر نەماتوانی حیوانێکی بکەین قوربانی بۆچی نەفسمان بکەینە قوربانی نەفسمان بکەینە قوربانی بە دوای هەو ئارزوەکانی خۆمان نەکەوین نەفسمان بکەینە قوربانی کە هەتا ئێستاکە نەمانتوانیە پەیوەندیشی لە ڕەحم لەگەڵ چەند کەسێکی خۆشەویستی خۆمان پچڕانیتمان بچین پەیوەندیەکان زیندی بکەین و کەواتە بە ئەوانەی ناتوان حیوانی سەربڕن با نەفسی نەگریسی خۆیان سەربڕن بۆی زیاتر و زۆرتر ئەو شەعایر دروشمە نێزیک بیتەوە و هەروەها بەهاش و هۆشی ئەو کەسە نەخۆشانە هەڵنەخەڵەتین کە باسی ئەوەی دەکەن بۆچی ئەو پارەی نادەنە فەقیرێکی هەژارێکی بۆ قوربانی دەکەن بە حەقیقەت ینی ئەوانە بەس مسلمانی سارد دەکەنەوە ئەجا لە ڕێی ئیعلام بی لە ڕێی پەیجی بی لە ڕێی ئەو تۆڕ و کۆمەڵاتیان کە هەیە مسلمان ئەوە شەعائیرە ئەگەدار بە ئەوە دروشمە شەعائیر و دروشم دەبی جێبەجێ بکرێتن وەکو ینی جوانیەکی ئیسلام ئەخەر ناکرێت و مزگەوتەکان دابخی بەرەی خەڵک لە ماڵ نوێژی بکاتن ناکرێ بەرەوە قوربانی نەکرێ و مەسەلەن بە هەبوون ینی شتێکی ینی ناکرێ بەرەی خەڵک بانەستە حەزی با پارەی بدەتە فەقیرەکە ئەوانە شەعائیرن دروشمن رب العالمین سەری پێویست کردیان دڵنیاش بن لەوەی ئەو کەسانەی کە قوربانی دەکەن هەر ئەوانیشن بەخشندن هەر ئەوان دەبەخشن ئەوانی دیکە بەڕاستی دەستقوچاون ئەوان دیکە بەس کەسانی نەخۆشن کەواتە ئاگادار بین خەڵکی نەخۆش ئەمە سار نکات و ئەو شەعائیر و دروشمە بە جوانیکەی خۆی کە ناوی قوربانیە با بەدەر بکەوی ان شاء الله تعالی خوای رب العالمین جەژنی مولایەکتە مبارەکە حەجی حاجیانمان قبول بکە قوربانیەکانیشتان وەرگری و گیرا بکە و بکاتە تکاکار و شەفاعەتکار لە ڕۆژی دوای لە بۆ هەموو لایەکمان وەسەلام عەلەیکم ورحمة الله وبركاته.